وەرزی پێگەیشتنی کولەکەیە لە خۆڵهڵاتی کوردستان. بەپی ئەو ئامادەی لە بەڕێوبەرایەتی کشتوکاڵی پیرانشار دەست کورسات نوویس کەوتووە، ئەمساڵ لە سنووری قەزای پیرانشاری پارێزگای ئورمیە لە خۆڵهڵاتی کوردستان 11,360 دۆنم زەوی بە کولەکەی تۆوی داچێنراوە. ساڵانە لە سنووری قەزای پیرانشار کە دەشتێکی بەپیت و بەرەکەتی هەیە و زۆربەی زەوێ کشتوکاڵەکانی بەراون و ساڵانە زەوێکی زۆر بۆ بەرهەمی کولەکە و چەوەندە تەرخان دەکرێن. جووتیاران ئەم سنوورە پێشەوەی بارانی پاییز دەست پێ بکات دەستیان کردو بە کۆکردنەوەی بەرهەمەکە. حوسمان مەکینەی خەرمانکوتی کولەکەی هەیە. ناوبرا و پێیوایە ئەمساڵ بەرهەمی تۆوی کولەکە بەراورد بە ساڵانی ڕابردوو باش نییە. سێزدە چادە ڕۆژ دەبێ ئەمە دەستگایێدن بە خودای ماڵی وا هەیە سێ ئێکتارن لێداوە میانگین حیسابکە ئەو کابرا لە سێ ئێکتارەی تۆ نەکەی نەبووە. لە کولدا مەسەن کودو ئەگە جوانی بێنێ بخۆم سێ ساڵم کردووە کودوی جوانی بێنێ دەبێت ئێکتار حەدی ئەقلەکەی دەبێت تۆ نەکی بدە حەدی ئەکسەرەکەی تۆ نەک سوا ساڵ 300 کیلۆ دەی بدە. ئەو ساڵ کە دیارە کە 300 کیلۆشی نەداوە فۆقەکەی 500 کیلۆی داوە. ئیسماعیل جووتیارێکی سنوورەکەیە نیزیەکەی سل دۆنم زەوی بە کولەکەدا چاندووە. وەکو بۆ خۆی باز دەکات بەرهەمەکەی باش نییە و لایەنە پەیوەندیدارەکان وەک پێویست هاوکاریان ناکەن. ئەمە لە بەهاری ئەو زەحمەتەن پێوە کێشاوە و ناڕەحەتیان پێوە کێشاوە نرخیشی هیچ مەعلوم نییە. ئەسەن دەوڵەتی هیچ پشتیوانە ناکا بۆ نرخی بلێن وەرناگریت تەکی وتێ دەستی دەڵاڵان خودداە کەشاوەش دەوبێنی دا کامیلە خەسارەتمەندە. زەرەرێ دەکات دەکولدا کەشاوەرزی پیرانشاری لە بەرهەمی کودوی ئەو ساڵ هیچی قازان جێ ناکە. کەیوان جووتیارێکی دیکەی سنوورەکەیە وەک بۆ خۆی ئاماژەی پێدەدات لە چوار دۆنم زەوی کشتوکاڵی نیزیەکەی 600 بۆ 700 کیلۆ بەرهەمی هەبووە کە بەراورد بە ساڵانی ڕابردوو بەرهەمی تۆوی کولەکە کەمی کردووە. ئەم جووتیارە پێی وایە یەکێک لە هۆکارەکان گۆڕانی کەشوهەوا و کەم ئاویە. هەر ئیکتیارێک تۆنێک تا تۆن و نیوەکی دەدا کودو کە زۆر خراپ بە 700 کیلۆی دەدا. بەڵام ئەو ساڵەکانە ئەگەر زۆر باش بێ 700 کیلۆ نادا. ئەمە کدومان کردووە ئەو ساڵ لە یەک نیو ئیکتیار سێ تام دەستداوەتەیە. لە ئیکتیارێک 300 کیلۆ تا 700 کیلۆ میانگین دەزراوەتەوە بەرهەم ئەو ساڵ لە کدو لە منتیقەی پیرانشار خراپە.